پارە گشت و سبەی دەست بە دابەشکردنی مووچەی مانگی حەوت دەکرێت. بەوەی خراپی مامەڵەی دەسەڵاتەوە زیاتر لە هەزار و بەرهێنەر و بەڵێندەر لە سلێمانی مایەپووچ بوون. قارەمان شکور یەکێکی دیکە لە زیندانیانی بادینان پاش 4 ساڵ زیندانیکردنی ئەمڕۆ ئازاد کرا. لە نەخۆشخانەیەکی سلێمانی نەشتەرگەرییەکی دەگمەن لەسەر ئاستی عێراق بۆ منداڵێکی 3 ساڵ ئەنجامدرا. سەرچاوەیەک لە وەزارەتی پێشمەرگەی هەرێمی کوردستان راگەیاند کە هاوکاری مانگانەکانی هێزەکانی هاوپەیمانن بۆ پێشمەرگە گەیشتووە و بڕیارە سبەی چوارشەمە دەست بە دابەشکردنی بکرێت. هێزەکانی هاوپەیمانن مانگانە 15 ملیۆن دۆلار وەک هاوکاری دابەش دەکەن بەسەلی و هاوبەشەکانی پێشمەرگەدا و بڕیارە سبەی وەک هاوکاری مانگی حەوت بەسەریاندا دابەش بکرێت. هەر پێشمەرگەیەکیش مانگانە 432 هەزار دیناری پێدەدرێت، جگە لە مووچەی مانگانەی خۆیان. بەوەی خراپی مامەڵی دەسەڵات و زۆری باجەکانی سەریان تەنها لە سلێمانی زیاتر لە هەزار بەڵێندەر و بەرهێنەر مایەپووچ بوون و بەدەیان پرۆژەش بە تەواونەکراوی جێی هەڵدران. ژین عەبدوڵا و وتەبێژی یەکێتی بەڵێندەرانی سلێمانی ئەمڕۆ سێشەممە ڕایگەیاند لە کۆی 1200 بەڵێندەر تەنها 100 بەڵێندەر لە سنووی پارێزگای سلێمانی کار دەکەن. ئەوانی دیکە پرۆژەکانیان بەهۆی بێپارەییەوە وەستاندووە. دەسەڵاتدارانی پارتی و یەکێتی لە هەولێر و سلێمانی و ناوچەکانی دیکە فشاری زۆریان خستۆتە سەر بەڵێندەر و بەرهێنەران و ناچاریان دەکەن کە جگە لە باج و سەرانە ناچاریان دەکەن لە بەرامبەر وەرگرتنی پرۆژەکاندا پارەی دیکە بدەن. هەروەها پارەی پێویستیان پێنادرێت بۆ تەواوکردنی پرۆژەکان. قارەمان شکور ڕۆژنامەنووس و یەکێکی دیکە لە زیندانیانی بادینان پاش بەسەربردنی 3 ساڵ لە زیندان ئەمڕۆ سێشەممە ئازاد کرا. قارەمان شکور لە ساڵی 2021 لەلایەن هێز ئەمنیەکانی دهۆکەوە دەستگیر کرا و دواتر بە 7 ساڵ زیندانیکردن سزادرا. دۆستی گیراوانی بادینان و سەپاندنی سزای زیندانی بەسەریاندا ناڕزایەتی گەوری ناوخۆی و ڕێکخراونە دەوڵەتیەکانی لێکەوتەوە و بە هەنگاوێکی مەترسیدار بۆ سەر ئازادی ڕادەبرین و مافی مرۆڤ لە قەڵەم درا. بۆ یەکەم جار لەسەر ئاستی عێراق نەشتەرگەرییەکی دەگمەن لە نەخۆشخانەیەکی سلێمانی بۆ منداڵێکی تەمەن 3 ساڵ دەکرێت کە گرفتی گەشەنەکردنی شەویلاگی هەبووە. دکتۆر ڕامیان ڕەحیم، پزیشکی نەشتەرگەری دەم و ددان و ستافی نەشتەرگەریەکە، بە ئەمڕۆ سێشەممە ڕایگەیاند ئەو پرۆسەیە پێویستی بە ئامێرێک بۆ لە دەرەوەی وڵات هەبووە. نرخەکەی تا 9000 دۆلار بوو. پرۆسەکە 18 ملیۆن دیناری دەویست، بەڵام لە سلێمانی ئەو ئامێرە دروست کرا و سەرکەوتووانە نەشتەرگەرێکی بۆ کرا و تێچۆکەی تەنها 600 هەزار دینار بوو. ڕەنداونم پێشکەشکردن چاوتان لەسەر مایک بێت.